باوکم بە شەرەف و حەیسیەتم نەدۆزرێتەوە حەیا و شەرەفمان ئەچێت. قوڕی دنیا بە تەوقی سەرم. ئەرێ بەخوا. جا ئەڵێ سێ کوڕ و سێ کچی هەیە سبەینێ لێمان زینوو بێتەوە سێ دەفتەرمان لێ سەنن دوو سێ سێ دەفتەریمان لێ سەنن. وەڵا لێمان ئەسەنن ئەی بە قوڕی زیایشەوە. بلە چەنێکە دیار نییە. وەڵا باوکە 25 دەقەیە. باوکە تۆ زای بە 25 دەقە من نەگەمە کوێ؟ ئەگەیتە کوێ؟ خەتای عوسمان ماڵێ بە قوڕی ئێ دەبا هینێکە باتێ بوتای بۆستە. ئەی کاکە کاتم مایە کە گوێی لێ نەبوو چی بکەم؟ ئەی وەر بەس ئەوە باوکە. تیسکەی تفەنگ ئارە بە شەرەفم و ماتۆڕی بەتحی پێیە. ئەی لە کامێرەکە دیار نەبوو؟ کاکە گیان لە کامێرەکە دیار بەس وردە وردە بچووک بۆ نەما. وەڵای عوسمان ئەو بەو کامێرەیە بیرم کەوتەوە بە سەری عوسمان ساڵی 70 فلیم ئاوا نە بەس 70 ماڵێ ئەو دەمە تەکو ئێستا خۆمان لە چی یاین تۆ باسی چی؟ دەورە قسە بکە. ئەرێ وەڵا ئێنایەوە. مامە شاتر. وەرە مامە شاتر یا الله یا الله یا الله. کورە یاخوا بەخێر نێمە. پێم ئەرێ تۆ عەیب ناکەی. بۆ سدای کەچ تۆ دایکە نامێ نە- خۆ من مردم ئەمەنە ڕام کرد. ئەرێ باشە تۆ بۆ ڕانەوەستا ئەمە زۆر سەیرم پیاوە. تۆ وتی کە تا من ڕاوەستم. وەرە وتم کە بلە نەموت. با وتی بەس. تۆ خۆ گوێ لێ با نەبوو گوێ لێ کاکە. وەڵا هیچ وا نییە. ئاخە دەوانیە. هاچم ئارە کردوێتەوە. مهم ئەوەیە هاتیتەوە من ڕۆحم چوو وتم گورگێ شتێ پەلامای نییە شوێنێکی حەساسە. کاکە بە ساقە کلیپ ئەوەشی جای هیلاکیە. مهم ئەوەیە هاتیتەوە مهم ئەوەی ئیشەکەمان کردووە بەخوا بە ئینجا زیاد. شاتر شاتر با بچینە ژوورەوە بزانین سەیری کەین بزانین چیمان تەسویر کردووە یەڵە بۆ ژوورەوە بڕۆین. سەیری ئینتاجەکەمان نەکەین فەرموو. تۆ دڵێ خۆشە و هیلاک نیت و. دە هەستە. دە هەستە بابە. دە هەستە. دە هەستە. بڕۆ. دە بڕۆ کاکە لێرەوە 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 کاکە. بەڵێ هیلاک و بەڵێ عادەتی شیر بۆ مەسەلە، بەڵام مهم ئەوەیە ئینتاجێکی جوانمان دروست کرد. ئینشەڵا ئێمەش ئەوەمانە. دە دەی بلە با بیبینین کاکە. ئێستا ڕەتێکە لە تەلەڤیزیۆنەکە و یەک دەقە چاوەڕوان بکەن. ئەی کاکە شاتر چیم بۆ کردووی؟ ئەی دەستت خۆش بێ. لەقتەی وای تیایە هەر ئەبێ دانیشی بە دیارەوە بگری. ئێ بێ وابێ ئیشکە خراپم نەکرێ باشە. وەنیە؟ نا وەڵا. خاستەن لەمەیا بە جدی جوهدی چاکمان کرد. باشە قەت تەسەورم ناکرد بلە ئەوەنە جوانەکانی بزانێ. وە نییە. سینەمایی کامردوو ئەو بلە گێژە چی لێ دەبێ؟ چ مسموول؟ باشە ئەوەی ئێمە قڕێنن. عوسمان ئەڵێ هەر بەشەری گێژە بێ بەش تو ئاوا بلیمەتە. بلە ڕۆڵە دەدەی چێ کرد کوڕە؟ یەک دەقە باوکە وا خەریکی ئەو وایەرە ما ڕەبتی کەم دە یەک دەقە. دەی بە حەیسیەتم لەقتەی وای تیا هەیە دانیشی تێگەیت حەد عەقڵە جامە بێت. ئەڵێ ئەمە کێ کردوێتی ئەمە لە هۆلیوود کراوە. تێ دەنگ سێرکە شاشە سێریکە. یەک دەقە ئەوە دەستی پێ کرد. ئەرێ وەڵا دەستی پێ کرد. بلە چیەوە؟ ئەوە چیە شاشە چییە؟ یەک دەقە باوکە تۆ بۆ نەپەلە دەسە دەرەکەوە یەک دەقە. بلە یا باوکە هەست ناکەیت بە کلم کلی پیا زیایە؟ باوکە ئەوە ویستم پێت بڵێم بەسم نەوەک دڵە عاجز بێ بە جدی باوکە خاڵە بەکر شوێنی نازانم. گوناحە 75 هەزاریشم بۆ داناوە. ئەی تخوا ئەخ مەعقول لە باوکەوە. ئەزانی چۆن خۆی بەکر بە جدیم ئەگەر مەسەلەی مێردی ئاسیا نەبوایە هەزار جور شەقم تێ هەڵەیە هەزار جور شەق. ئەزانی چی باوکە جیان ئەومە چەند جار لەگەڵ هەستی و پەیامەوە مناقەشەیمان کردووە بە جدی پێم باش نییە لەو ماڵەشا بێ. بە حەیسیەتم لەگەڵ مانگایەکا بیگۆڕیتەوە زەرەرتە. ئەخ وایە یان نا؟ دام ناوە ڕۆژێ بیوکتم هەزار جور شەقی تێ ئەڵێم بەڵام کێ نازانم. وایە یان نا؟ کاکە شاتر گیان بڕۆین بۆ location ێکی. من زیام لەم ئیشە بەڕێوبەری بەرهەم و ژنم بێنمەوە بیکیاش کەم وان توخوا عەیب ناکەی داناوە شەی ها؟ توخوا ڕاست. نا تۆ بۆستە جارێ کاکە بۆستە منی 75 هەزارم لە کلیپێکە لە سێ دەفتەر. سەری بەکر ئەوە من نیم. کورەی چییە؟ چاوم لێتی کاکە شەرواڵەکەم هی تۆیە. ئەرێ بابە هەر من هەر ئەو جلە ڕەنگم لەبەرایە. ئەی سەوتەکە سەوتەکە باوکمە چی؟ لەوانەیە بە کۆمپیوتەر وا لێ کرابێ. یا عەیب ناکەی من لەگەڵ ماڵ ناگۆڕیتەوە؟ لەبەر خاتری ئاسیا نەبووە لێو قبوڵ ناکەم ها من لە مانگا ئەچم. وس من سێ دانە دەفتەر دۆلارم سەرم کرد بۆ میچان توخوا ئەوە شاشەیە ئەوە تەسویرە. حەقی خۆتە حەقی بلە کاکە بۆ شاشە ڕەشە برا بۆ بۆ. وەڵای باوکە داوای لێبوردن ئەکەم لە بەینی on و off ەکە بە عەکسەوە کردوومە. جا تو شەرەفێ کامێرەمانێ نەزانێ on و off کامێرە چۆن ئەبێ ئیش کات. بەخوای تر نسیبە جا بەس هەموومان ساغین. جا قەی تازە باش چی؟ ئەزانی چی بە ساقێ و دڵەو بوو تازە ئەوەی ڕۆی ڕۆی عوسمان بۆ کلیپێکی کەی بۆ نەکەی؟ بۆ نا بۆ نا بەسەر ئەو چاو. وەڵایی باوکم هەتا پیاو بوو نە ئەتا ناسم نە ئێمە ماڵتان نە کلیپیشتان بۆ کەم بشم زانێ ئاواکەن یەک کلمە گۆرانیم ناوت باشە لە ناو من زەرەر کرد نازانم چی بکەم قولیش بکەم بەسەری خۆما. نیازی چی دێ بە قورئان؟ منم مەشکیان دەبە نابە بەم ماوەیە. ئەڵێم مامە شاتر پرسیارێ بکەم ئەڵێ پارەی تەکسی پێ بڕیتەوە؟ ئەی چۆن پێم نییە؟ نەوەڵا بۆ پارەشم هیچ پێ نەماوە. بەچی بڕۆ؟ کاکە شاتر وەرە کاکە وەڵێ با وەڵێ بێ ویژدان نین. بەڵێ بەڵێ بەڵێ. 5000 بەرێ. پێنجی بۆ ببم زۆرە کاکە. ئێ بە تەکسی ڕۆتەوە. ئێ با بە پاس بڕۆ پاسەکە لەوێ ئاوەستێ. پێنسە پێنسەی شتێ من بیبە. ئێوە لە سێر دەفتەر ئاوەتان ناوم بە شەرەف ساختان تیانە هەر هەمووتان شێتن ئەوە ئەڕۆ من مەشکێنم. بڕۆ. شاناتڕ. بە شەرەفم لە ئێمە شێترە هینە دوای ئێمە.